بەخستنەوەی بەرهەمی ئەم ساڵی هەناری ناوچە جیاوازەکانی شاری هەڵەبجا دووەمین فیستیڤاڵی ساڵانەی هەنار لەو شارە بەڕێوە چوو. جوتیاران باس لە جیاوازی تایبەتمەندی هەناری هەڵەبجە دەکەن. تایبەتمەندی هەناری هەڵەبجە لەوادە هەنارەکەی ئاودار و خۆش و نەخۆشە. هەناری بە هەناری ساڵەخانی و چەند هەنارێک تر بەناوبانگە. بەکردنەوەی ئەم فیستیڤاڵی هەنارە لە هەڵەبجە لە محافظی هەڵەبجە ئەبێتە هۆی ئەوەی ئەوەی هەنارەکانی محافظی هەڵەبجە بە کوردستان و دنیای دەرەوەی بناسێنێت. هەڵەبجا هەر لە کۆنەوە شوێنێکی زەراعی بۆ لە ناحیەی هەنارەوە. ئێستا هەنارەکەی نوکو لە ڕووی مێژوویەوە لە ڕووی ناوچەکەوە هەنارێکی باشی هەیە ناوی دەرکردووەکو منتەقەی سازان و منتەقەی نەورۆڵی و هەورامان و ئەمانە هەنارەکەی باشە. چەند جۆرێکی هەناری هەیە، هەرێکی و تامێکی هەیە و ڕواڵەتێکی جوانێ. هەنار خۆی لە ئەسڵانیە خواوا دروستی کردووە هەر نیە ئەڵێ کەسێک بە کەسەڵێڵێ هەناری هەنار هەر خۆی جوانە. هەڵەبجێیەکانیش لەبارەی تام و چێژی هەناری ناوچەکەیانەوە دەڵێن ئەوەی نەی خواردبێت نازانێت، مەگەر ئەو کەسە ئەزانێت تامەکەی چۆنە کە ئەی خوا و هەنارە مێخۆشی کە ساڵەکانی و باران لێیاوە. ئەگەر کەسێک لەم هەنارە بخوا بەڕاستی ڕاستە شێوازەکەی شێوەی هەنارە، بەڵام خواردنەکەی و تام و ڕەنگەکەی بەڕاستی شێوازێکی تایبەتی خۆی هەیە. ئەتوانین بڵێم هەناری هەڵەبجە لە ڕێژەی ئاودا لە هەنارەکانی شوێنەکانی تر ڕێژەی ئاوی زۆر زۆر زیاترە. بەتەنها هەڵەبجێیەکان نەبوون کە هاتبوونە فیستیڤاڵی هەنار، بەڵکو چەندین کەس دەیان کیلۆمەتریان لە شارە جیاوازەکانی تری کوردستانەوە بڕێ بوو بۆ کڕینی هەناری هەڵەبجە و فیستیڤاڵەکان هێندەی تر قەرەباڵەخ کردبوو. ئەمڕۆ لە سلێمانیەوە هاوچین بۆ هەڵەبجە بۆ کڕین و تامکردنی هەناری هەڵەبجە خۆم و خێزانەکەم. وەزیری کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستانیش کە بەشداری فیستیڤاڵەکەی کردبوو سەبارەت بە بەرهەمی هەنار مژدەی پێبوو بۆ هەڵەبجێیەکان. بڕیاریش من لێرەدا کە هەر کۆمپانیایەك هەر بازرگانێکی کشتوکاڵی و بێ بەرهەمی خۆماڵی ئێمە ببا بۆ دەرەوە بازاری بکە. برامانداوە ئێمە هاوکاری دەکەین لە وەزارەت لە ڕووی ڕێنمایەکان کار ئاسانی و هەروە لە ڕووی مادیشەوە بۆی کە بتوانێت بەرهەمی ئێمە بە وڵاتان بناسێن و پێیان ئاشنا بکە. تابێتە بە بڕیاری هەناری هەڵەبجە بەس ئەوەی تر کە هاوکاری ئەم سێ بەرهەمە بکەین بەرهەمی هەنار و هەنجوین وەترێت بۆ هەموو هەرمی کوردستان. ژیار محەممەد، دەنگی ئەمریکا، هەڵەبجە.